قوتابیم لە قوتابخانەی کلێڤەر سوپاسی کارگەری قوتابخانەکەمان دەکەم کام گەشتیان بۆ ئێمە ڕێخست بەڕاستی بەتایبەتی بۆ ماژدان بەڕاستی ئێمە سوودێکی زۆر ماوەگر هەندێک شتە بۆ ئێمە نەمانزانی سوود ماوەگر دووبارە سوپاسی هەمووان دەکەم هیوای تەمەندرێژی بۆ هەمووان. ئەمڕۆ ئێمە لەگەڵ قوتابیەکانی قوتابخانەی کلێڤەر هاتوون لێرە لەگەڵ دانیارسوورەکان ینی زانیاری لەسەر دانیارسوورەکان وەردەگرین. زۆر سوپاسی مامۆستاکانمان دەکەین کە ئێمان هێناوە بۆ ئێرە زانیاری لەسەر دانیارسوور و هەروەها هەموو شتەکان دەکەین. زۆر سوپاستان دەکەم دووبارە. زۆر سوپاسی قوتابخانەی کلێڤەری ئەهلی دەکەم کە ئەو گەشتیان بۆ ئێمە ڕێخستووە. گەشتێکی زۆر بەسوود بە گەشتێکی زانستی بوو. ئەو سودانەمان نەدەزانین ئێمە فێر بووین. زۆر سوپاس. کلێڤەر دەکەین کە ئەمڕۆ ئێمەیان هێنا بۆم گەشتە زانستیە کە زانیاریمان لەسەر دایناسۆر و ئاژەڵەکان نەبوو کە 5,000 ساڵ لەمەوبەر. زۆر سوپاسی قوتابخانەکە دەکەن چونکە ئێمە ئێستا زانیاریمان دەستکەوت و زانیاری زانستیمان دەستکەوت. زۆر سوپاستان دەکەین. دەستخۆش. زۆر سپاسی قوتابخانەی کلێڤەر دەکەین کە ئێمەیان هێناوەتە بۆ پارکی دایناسۆر لە ماجدیلاند. زۆر سپاسی مامۆستاکانیشمان دەکەین کە ئەو شتە بۆ نمونە ئێستا لەو هۆڵە چەندین دایناسۆر و شت هەیە کە گیانەوەر هەیە کە ئێمە زانیاریمان لەسەر نەبوو. ئێستا زانیاریمان کرد. زۆر سپاس قوتابخانەی کلێڤەر. زۆر سپاسی قوتابخانەی کلێڤەر دەکەم کە گەشتێکی زانستیان بۆ ڕێخستین چین بۆ ماجدیلاند. زۆر سپاسی مامۆستاکان هاوڕێکان دەکەن کە زانیاری زۆر فێربوون لەسەر دایناسۆرەکان. زۆر سپاسی قوتابخانەی کلێڤەر دەکەم.
کتێبخانەیەک لێڤەری ئاهلی دەکەین بۆ ئەم گەشتە زانستیان ڕێخست و ئێستا ئەمە لە مازیلاندین لەکن داینەسۆرەکان هیچ زانیاریەکمان لەسەر داینەسۆرەکان نەبوو ئێستا زانیاری زۆرمان لەسەر داینەسۆر هەیە لە هەزار ساڵان ئەوانە ئەو حیواناتانە دروست کراینە لێرەش پێمان نیشانە دەن چیان هەیە و چیان خوشە
هاتبین لە قوتابخانەی کلێڤەر هەستان بە گەشتێکی زانستی لە پارکی مازدیلاند. زۆر سپاسی مامۆستایان دەکەین کە ئەو گەشتیان بۆ دابین کردین. ئەو شتانەی ئەو گیانەوەرانەی کە دەگەڕێنەوە بۆ هەزاران ساڵ ئێمە لێرکانە بە چالاکی قوتابخانەکەمان دیتمان. زۆر سپاسی قوتابخانەی کلێڤەری ئاهلی دەکەین ناحکومی دەکەین کە ئەمیان هێناوەتە بۆ ئەم گەشتە و زۆر سپاسی مامۆستایەکانیش دەکەین. زۆر سپاس. قوتابی لە قوتابخانەی کلێڤەرە هاتوین. بەڕاستی دەستخۆش لە مامۆستایەکانەکەم کە گەشتێکیان ساز کرد بۆ مازیلاند کە سواری یاری و دایناسۆر و ئەوانە مابدین زیاتر زۆر زانیاریمان لەسەر وەرگرت. زۆر سپاسیان دەکەین. هیوای سەرکەوتنیان بۆ دەخوازم. زۆر سپاس.